ڕێکخراوی یەکێتی پیاوانی کوردستان پێکهاتووە لە چوار یاساناس و دکتۆر و مافناس و مامۆستای ئایینی و زۆرێک لە توێژەکانی تریش. ئەو ڕێکخراوە بۆ ئەوە دامەزراوە تا داکۆکی لە مافەکانی ئەو پیاوانە بکات کە توندوتیژیان بەرامبەر دەکرێت و هانا بۆ یەکێتی پیاوان دێنن. وەک سکرتێری ڕێکخراوەکە ئاماژەی بۆ دەکات، هەر ئافرەتان نین کە لە کۆمەڵگادا ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە، پیاوانیش لە کۆمەڵگادا ڕووبەڕووی توندوتیژی دەبنەوە. بە ڕەسمی لە 27/3/2007 تا بە ڕەسمی ڕێکخراوی پیاوانی کوردستان لە خۆی ڕاگەیاند. ئامانج و پەیامی یەکێتی بڵاومان کردووە کە ئێمە لە نێتی کارکردین وەکو ڕێکخراوێکی کۆمەڵگای مەدەنی لەسەر پرسی ڕەگەز نێر لە کۆمەڵگای کوردیە. لە مانگی شەشی 2008 لە سلێمانی بە ڕەسمی بارەگای مەکتەبی سکرتاریەت و لقی سلێمانیمان کردەوە و دەستمان کرد بە کارکردن. ئێمە باس لە کۆمەڵگا ئەکەین، کۆمەڵگاش پێکهاتووە لە خێزان، لە خێزانیشا ژن و مناڵ و پیاویش هەیە. بێگومان ئەکرێ کۆمەڵگاکەمان کۆمەڵگایەکی پیاوسالاری بێت و کۆمەڵگایەکی ڕۆژهەڵاتییە و بەشێک لە دەسەڵاتەکان لەم کۆمەڵگایە لای پیاوان کۆببێتەوە، بەڵام بە دیوەکەی تریشا ئەگەر تەماشای ژیانی تایبەتی کوردی، ژیانی خێزانی کوردی بکەین، بێگومان پیاویش مرۆڤە و لە زۆر خێزانیشا ئەکرێ پیاو ڕووبەڕووی توندوتیژی بێتەوە و توندوتیژی بەرامبەر بکرێ و بە هەتا بگاتەوە حاڵەتێک کە بە کۆمەڵە پیاوی بە تەمەنمان هەیە دەریش بکرێن لە ماڵەوە. ئێمە وەکو ڕێکخراوی یەکێتی پیاوانی کوردستان یا وەکو دەستەی دامەزرێنەری ڕێکخراوی یەکێتی پیاوانی کوردستان لە ساڵی 2003 بەدواوە تا 2005 کاتێک ڕژێمی عێراق ڕووخا، کوردستان بە ڕووی عێراقا کرایەوە و عێراق و کوردستان ڕووی بە ڕووی جیهانا کرایەوە. ساڵانە ئاماری توندوتیژی و سکاڵا بڵاوەکرایەوە، ساڵانی ئاماری قوربانی بڵاوەکرایەوە. لەناو ئەم ئامارە لە کۆی عێراقا توندوتیژی بەرامبەر بە ژنان لە هەرێمی کوردستان زیاتر بوو. ئێمەش بەلامانەوە جێگای هەڵوێستە بوو. لە کاتێکا بە ئێستاشەوە ڕۆژانە لە ناوەڕاست و خوارووی عێراقا چەندین حاڵەتی کوشتن و توندوتیژی ئەنجام ئەدرێ، بەڵام لێرە توندوتیژی بەرامبەر بە ژنان زیاترە. سەرەتا ئەو پیاوانەی کە سەردانی ڕێکخراوەکەمان ئەکەن ڕاوێژی یاسایان پێ دەین و گوێیان لێ دەگرین، دوای بەدواداچوون دەکەین لەگەڵ چەند پارێزەرێکی کە لەم ڕێکخراوە کارەکەن. ئێمە لیژنە و بەشەکانمان هەیە، متابعەی دادگاکان، متابعەی بنکەکانی پۆلیس دەکەین و ئەوەی جێگەی خۆشحاڵیە کە ئەمە بەڵگەی متمانەبوونی دامودەزگا حکومییەکانە بە ڕێکخراوەکەمان ئەوەیە کە زۆر جار لەو پیاوانە بەر لەوەی بێن سەردانمان بکەن، سەردانی بنکەکانی پۆلیس دەکەن، لەوێوە دەنێررێن بۆ ڕێکخراوەکەمان کە ڕاوێژی یاسایی لە ڕێکخراوەکەمان وەربگرن و لە ڕێی ڕێکخراوەکەمانەوە بەدواداچوونی یاسایان بۆ بکەین و ئەو کەیسانەی کە لە قۆناغی سکاڵادان یاخود ئەو کەیسانەی کە لە قۆناغی لێکۆڵینەوە و لە قۆناغی دادگادان و هەروەها ئەو کەیسانەش دێنە لامان کە نەچوون سەردانی بنکەکانی پۆلیسیان نەکردووە و سەردانی دادگایان نەکردووە، ئێمە بە شێوەیەک ڕاوێژی یاسایان پێ دەین کە ئەنجامێکی ئیجابی سەرسوڕهێنەری هەیە بە نسبەت ئەوانەی کە سەردانیان کردووین. بورهان عەلی، سکرتێری یەکێتی پیاوان ئاماژە بۆ ئەوە دەکات، جێگەی نیگەرانییە کە هیچ سەنتەرێک و شوێنێکی داڵدەدان نییە بۆ ئەو پیاوانەی کە ڕووبەڕووی هەڕەشە و دەرکردن دەبنەوە تا لەو سەنتەرەدا ژیانیان پارێزراو بێت. ڕۆژی دوو کەیس سێ کەیس دێتە لامان، هەفتانە بە دەیان کەیس دێت، ئەگەر بێت و کۆی کەیسەکان دەگاتە سەدان، لە دەیان تێدەپەڕێت دەگاتە سەدان، کە ئەمەش بەڵگەیە لەسەرەوەی کە کەیسی پیاوان توندوتیژی بەرامبەر بە پیاوان حاڵەت نییە بەڵکو دیاردەیە و ئەم کەیسە کەیسێکی جیهانییە، وەکو چۆن پرسی ژن و پرسی ئەو ستەمەی کە لە ژنان دەکرێت جیهانییە، بە هەمان شێوەی ئەو توندوتیژی بەرامبەر بە پیاوان دەکرێت پرسێکی جیهانییە، نەک هەر لە کوردستان، نەک هەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بەڵکو لە جیهاندا و ئێمە ویستوومانە و باوە کە لە زۆربەی وڵاتان بە ناوی لافی پێشکەوتنخوازی لێدەن کە پیاو دەبێتە عونسوڕی چوارەم، بە پلە چوار ئەژمار دەکرێت. بەداخەوە تاکو ئێستا چی لەلایەن ڕێکخراوەکانی NGO کانەوە چی لەلایەن دامودەزگاکانی حکومەتەوە بیر لەوە نەکراوەتەوە بەدەر لە خەڵوەتگەی پیری کە ناوەندێکی داڵدەدانی پیاوان یاخود شوێنێکی پاراستنی ئەو پیاوانەی کە ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە یاخود کێشەیەکیان هەیە، شەرت نییە هەموو کێشەیەک بچێتە بەردەمی دادگا و دادگا. چونکە کاتێک هەر قەزیەک چوە بەردەمی دادگا، دادگا حوکمی لەسەر ئەدات، ئەجا حوکمەکە چی بەرایی بێ چی یاخود سزایی یا سزای مادی بێت. بۆیە تاوەکو ئێستا لە کۆمەڵگای ئێمە ئاستی ڕۆشنبیریەکە نەگەشتەوە ئاستێک کە لەلایەن دامودەزگاکانی حکومەتەوە، بێگومان ئەم حکومەت دەکرێت شوێنێکی داڵدەدانی پیاوان بکرێتەوە، بەڵام ئێمە لە ساڵی 2009 تا 2014 شوێنی مانەوەی ئەو پیاوانەمان هەبوو کە لەلایەن خێزانەکانیانەوە دەرئەکران. ئێمە ساڵانە ئەم ئامارە بە ڕێژەی لە سەروو چلەوە یا لە 40 بۆ 50 ئەم حاڵەتە دووبارە ئەبێتەوە. سەرمایەدار هەبوو، چەند سەرمایەدارێکی بەڕێز کە لێرەوە سوپاسیان ئەکەین، هەتاکو قەیرانی دارایی ناتبوو ئوتێلیان بۆ دابین کردبووین. چەند ئوتێلێکیان بۆ دابین کردبووین کە ئەمان کرێی مانەوە و کرێی جەمە خواردنەکانیان بۆ دابین ئەکردن. شوێنی تەنها ئەو پیاوانە بوون کە لەلایەن خێزانەکانیەوە دەرئەکران. بەڵام کۆمەڵێک پیاومان بۆ هاتووە یا بۆمان نێردراوە کە خەتەر لەسەر ژیانیان بووە، پێویستیان بە شوێنی پاراستن بووە، نەمانتوانیوە بەهۆی بێجێگاییەوە کە بەرپرسیارێتی بۆ تۆ کەسێک لای خۆت داڵدە بەیت و نەتوانی ژیانی پارێزی، لەوانەیە ڕووبەڕووی کێشە بێتەوە یا خۆشمان وەکو ڕێکخراوەک ڕووبەڕووی کێشە بووینەتەوە لەسەر ئەوە چەند جارێک چەند کەیسێکمان بووەتە، بەڵام لەبەرئەوەی تاوەکو ئێستا نەکراوە شوێنێکی وا زیاتر بۆ پیاوە بەساڵاچووەکانمان هەیە. سوپاسی خەڵوگەکانی پیری ئەکەین لە شار و شارەکانە، بەداخەوە کە تاکو ئێستا خەڵوگەی پیری تەنها لە شارە گەورەکانە هەیە. گۆڕانکاریە کۆمەڵایەتیەکە وای کردووە لەوانەیە پێویست کە ئەم ناوەندی مانەوەی پیرانە یا شوێنی حەوانەوەی خەڵکانی بەساڵەچوو لە شارۆچکەکانیش بکرێتەوە. لەگەڵ بەرەوپێشچوونی کۆمەڵگا، لەگەڵ سەربەخۆی بوونی تاکە، سەرەکەی بەداخەوە پیاوان و ژنانێکی زۆر لە تەمەنی بەساڵاچووانە بێ شوێن ئەمێننەوە. ئەوەی کاتۆتە لای ئێمە وەکو خەڵکی بەساڵاچوو لەوانەیە عومری نەشگەشتبێتە ئەو تەمەنەی کە ئەوان وەریەگرن، سوپاسی خەڵوتگەی پیریەکان ئەکەین کە هاوکاریان کردووین و بۆیان وەرگرتووین. ئێمە لە بەش و لیژنەکاندا کۆمەڵناس و دەروونناس و مافناس و کەسانی کۆمەڵایەتیمان هەیە کە ئیش لەسەرەوە کە ئێمە لە مەکتەبی نمونە یا وانەمان وتۆتەوە وانەی مرۆڤدۆستی کە باسمان لەوە کردووە کە پێویستە ئێمە بە ئاشتیانە بەبێ ئیستیغلالکردنی بەرامبەر لە چوارچێوەی خێزاندا وەکو ئەندامێکی خێزان ژیان بکەین، ژیانێکی یاساییانە، ژیانێکی بە ویژدانەوە هەڵبکەین لەگەڵ یەک و هەروەها باسمان لەوە کردووە کە ئێمە پێویستە وەکو مرۆڤێک ئیعتیمادمان خستۆتە سەر پەروەردە، داوامان لە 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 کۆڕ و سیمینار و لەو وانانەی کە لە مەکتەبەکانا وتوومانەتەوە وەکوو ڕێکخراو، باسمان لەوە کردووە کە تەئکیدمان لە پەروەردە کردۆتەوە کە داوامان لە دایکان و باوکان و نەنک و باپیران و هەموو ئەندامانی خێزان و هەر خانەوادە و بنەماڵەیەک کە پەروەردەی مناڵەکانیان بکەن، پەروەردەیەکی مرۆڤدۆستانە. بەپێی ئاماری یەکێتی پیاوانی کوردستان، ئاماری توندوتیژیەکانی دژ بە پیاوان ئاماری بەرزن و جێگەی هەڵوەسە لەسەرکردنە و دەشڵێن، جێگەی خۆیەتی کە پەرلەمانی کوردستان لە خولی نوێدا کار بۆ هەموارکردنی یاسای توندوتیژی خێزانی بکات و یاساکە بۆ هەموو تاکەکانی خێزان وەک یەک لێبکات. ئێمە هاوکاری ڕێکخراوەکانی ژنان و خانمانیش دەبین تا ئەو ڕادەی کە کە هاوسەنگی لە ئەرک و ماف لە چوارچێوەی خێزان و خانەوەدەدا بەدی بێنێت، بەڵام لەو چوارچێوەی هاوسەنگیە دەرچێ ئێمە لەوێدا ئەوەستین و پێداگری و تەرکیزمان لەسەر هاوسەنگیە، بەڵکو ئەوەی کە جێگەی سەرنج بێ بەداخەوە ڕێکخراوەکانی تایبەت بە خانمان و ئافرەتان و ژنان مەبدەئێکی جێگیریان نییە و یاخود لە ئەرک و مافدا نازانن سنووری ماف لە کوێیە و لە کوێدا سنووری مافی ڕەگەزی مێینە کۆتایی پێدێ و مافی نێرینە دەست پێ دەکات، لەبەرئەوە ئازادی ڕەها و مافی ڕەها سنووربەندە بە چواردەوری خۆمانەوە. ئازادی من و تۆ وەکو پیاوێک لەو لەو خاڵەدا کۆتایی پێ دێ کە ئازادی کەسێکی کە دەست پێ دەکات، جا ئەو کەسە مێینەیە یا نێرینەیە یا هەر کەسێکە یا هەر مرۆڤێکە. لەبەرئەوە سنووری کارکردنی ئێمە هاوسەنگی هاوسەنگی مرۆڤەکانە، هاوسەنگی ژیانی خێزانی پیاو وەکو مێرد، وەکو رب الاسرە و وەکو کوڕ، وەکو ئەندامێکی خێزان، وەکو باوک، وەکو باپیر لە چوارچێوەی ژیانێکی ئاشتیخوازانەی مرۆڤدۆستانەی. هاوسەنگە لە ئەرک و مافدا. بۆیە کاتێک ڕێکخراوی پیاوانی کوردستانیش دامەزرا بە دیوەکەی تر هەتاکو ئێستا لە هەرێمی کوردستانا شوێنێک یا ناوەندێک نییە کە بە ڕەسمی خۆی ڕاگەیاندبێ بۆ وەرگرتنی کەیسەکانی پیاوان. تەنها ڕێکخراوی پیاوانی کوردستان هەیە کە یاسای توندوتیژی خێزانی دەرچووە. ئەم یاسایە ئەبوو لە هەموو بەروارەتی توندوتیژی خێزانیە بەشی ژنان، بەشی پیاوان، بەشی مناڵان و بەساڵاچووان هەبوایە. پیاوانیش وەکو سەرجەم تاکانی تری خێزان وەکو ژنان لەم بەڕێوەبەرایەتیە سکاڵەکانیان تۆمار کردایە و داوای مافەکانیان بکردایە. بەڵام بەداخەوە تاکو ئێستا بەڕێوەبەرایەتی توندوتیژی خێزانی هەڵنەستاوە بەو ئەرکەی خۆی کە ئەبێ پێی هەستێت. ئەمە ئەمە یەکێکە. وەکو ڕێکخراوی یەکێتی پیاوانی کوردستان ئەو کەیسانە کە یەتە لای ئێمە تۆمار ئەکرێ، ئێمە کەیسەکە سەرەتا تۆمار ئەکرێت، لیژنەی هەڵسەنگاندنمان هەیە. مەرج نییە هەموو هەموو کەیسێک یا هەموو کێشەیەک کە یەتە لامان پیاوەکە زوڵمی لێ کرابێ یا پیاوەکە توندوتیژی بەرامبەر کرابێ. لەوانەیە ئەدای بیرکردنەوەکەی وابێ کە هەست بە زوڵم بکات لە کاتێکا خۆی زوڵم ئەنجام بدا یاخود خۆی مقەسەر بکات. چونکە پێکەوەنانی پرۆسەی هاوسەرگیری لەم کۆمەڵگایە غەدێکی زۆر لە پیاوەکەی. پیاو بەرپرس کراوە لەسەر دەم پێداویستیەکانی خێزان لە کاتێکا ئەمە ڕێزی لێ ناگرێ. ئەم پیاوە تازە ئەمە یاسا وا ئیجباری کردووە، پرۆسەکە وا ئیجبار کردووە، ئەم پیاوە ئەگەر موقەسەری هەبێ لە جێبەجێکردنی ئەم کەیسە، ئێمە تەوعیەیەکی ڕۆشنبیری یاخود بە شێوەیەک وشیاری کەینەوە کە بچێ ئەرکەکانی جێبەجێ کا، ئەگەر توندوتیژیەکە هەر بەردەوام بوو، مانای وایە ئەمە لەلایەن خێزانەکە توندوتیژ بەرامبەر ئەکرێ. بەڵام زۆر کەیسیشمان هەبووە کاتێک ڕێنمایی وشیاریمان ناوە پیاوەکە چۆتەوە ناو خێزانەکە موقەسەری لە خۆیەوە بووە، کێشەکەی کۆتایی هاتووە. دوای ئەوەنجا کەیسەکە بە جۆرێکی تر وەرەگرین. کەیسەکە ئێمە زۆرترین هەدەفمان لەوەیە لە ڕێکخراوەکەیە کە کەمترین کێشە بچێتە بەردەمی دادگا، چونکە وەکو باسمان کرد دادگا بڕیاری کۆتایی ئەدات، ئێمەش بڕیار لەسەر چارەنووسی خێزانێکە، یانی لەوانەیە ژن و پیاوێک بە یەکەوە کێشەیەکیان هەبێ، بەڵام ژیان لەم خێزانە تەنها ئەم ژن و پیاوە نییە، کۆمەڵێ مناڵ لە بەینایە، هەڵوەشاندنەوەی خێزانەکە مناڵەکان بێلانە ئەمێننەوە و سەرگەردان ئەبن و دوایی سەیرەکەی تووشی گرفتێکی زۆر ئەبن. مافناس و پارێزەرەکانمان خۆبەخشانە بێ بێ بەرامبەر و هیچ بەرامبەر و مقابیل و تەنان هیچ مینحەیەکیش وەرناگرن، هەر لە قۆناغی ڕاوێژکاری یاسایی لە لە چوارچێوەی ڕێکخراو لە بارەگای ڕێکخراو تا ئەگاتە سەردانی بنکەکانی پۆلیس و پاشان سەردانی دادگاکان هەتا قۆناغی کۆتایی کەیسەکە لەگەڵیاناین و تەنسیق و هەماهەنگیمان هەیە هەم لە ڕێی سەردانی خاوەن کەیسەکان و هەم لە ڕێی پەیوەندی تەلەفۆنی و جەلساتمان هەیە و ئەوەی جێگەی خۆشحاڵیە کە ئێمە توانیومانە سەرکەوتوو بین لە سوود گەیاندن بە خاوەن کەیسەکان. هەروەها وشیارمان کردۆتەوە لە چەند مادەیەکی قانونی کە بەر لە سەردانەکەی نەیزانیوە. لەبەرئەوەی ئێمە ویستومانە حەدێک دابنێین بۆ کەیسەکان، بۆ کەیسە خێزانیەکان پەل نەکێشێ بۆ کەیسی جەزائی تر، بۆ نمونە بەهۆی کەیسێکی خێزانیەوە کەیسی جەزائی تری بەدوای خۆیدا دەیەنێ، بریندارکردنە، لێدانە، هەڕەشەی کوشتنە، ناوزڕاندنە، ئەمانە هەموو کەیسی جەزائین کە هۆکارەکەی سەرچاوەکەی کێشە ئەسڵەکەیە کە کێشەی خێزانییە و هەروەها ئێمە لە پانێلێکی ژن کوژیدا کە من خۆم سەرپەرشتیم کرد چەند خەڵاتێک یەکێتی پیاوان چەند خەڵاتێکی بە دیاری بەخشیە چەند حیواربێژێکی پانێلەکە کە ئەم پانێلە باسی لە دیاردەی ژن کوژیە کرد و و ئێمە لەو پانێلەیا پەیامی ئێمە پەیامی ئاشتی و تەبایی و هاوسەنگی نێر و مێ لە چوارچێوەی خێزان و کۆمەڵگادا تەئکیدمان لێ کردەوە. لە ساڵی 2017 دا 614 کەیسی جۆراوجۆر لە حاڵەتی توندوتیژی دژ بە پیاوان تۆمار کراوە کە 74 حاڵەتی خۆکوشتن و خۆخنکاندن و خۆسووتاندنی تێدایە، پێنج ڕووداوی تری کوشتنی پیاوان لەلایەن هاوسەرەکانیانەوە بە هاوکاری کەسی بەرامبەر تۆمار کراوە. هەر لە 2017 دا 61 حاڵەتی خیانەتی هاوسەرگیری و 13 حاڵەتی توندوتیژی جەستەیی دژ بە پیاوان و 251 حاڵەت لە بێبەشکردنی باوک لە بینینی منداڵەکانیان تۆمار کراوە. ئامارەکان لە ساڵی 2018 دا لە چاو ساڵانی ڕابردوو کەمترن و 537 سکاڵای توندوتیژی تۆمار کراون و 54 ڕووداوی خۆکوشتنی پیاوان و چوار ڕووداوی کوشتنی پیاوان لەلایەن هاوسەرەکانیان بە هاوکاری کەسی بەرامبەر تۆمار کراون. ئەو ئامارانەی لای ئێمەیە ساڵ بە ساڵ بەرەو هەڵکشان ڕۆشتووە. بەرەو هەڵکشانەکە کە ڕۆشتووە بە جۆرێک بەوە نییە بڵێن توندوتیژییەکان بە شێوەیەکی زیاد زیای کردووە. نا، بە شێوەیەک بەرەو پێشچوونی کۆمەڵگا ڕۆشتووە، کاتێک ڕێکخراوێک دامەزراوە بۆ داواکردنی مافی پیاوان، ئەو شەرمە شکا کە پیاو باس لە کێشەکانی خۆی نەکا، باس لە گرفتەکانی خۆی نەکات. یانی بۆیە لەوە چێ بەشێک بۆی وشیارکردنەوەی پیاوی کورد بێ کە هەست ئەکات کێشەیەکی خێزانی یا گرفتێکی خێزانی هەیە، ئەمە خۆشبەختییە یا دڵخۆشکەرەیەکە هەوڵ بدات لە ڕێی یاساوە یا لە ڕێی ڕێکخراوە مەدەنییەوە چارەسەری کەیسەکەی بکا. ئێمە ئەمە لە کۆتایی ساڵە کە ڕای ئەگەیەنین ئامار بڵاوەکەینەوە ئەو ئامارە بڵاو ئەکەینەوە، بەڵام ئی ئەمساڵ هەتاوەکو پێنجی دوانزەی 2017 537 جۆری سکاڵا و توندوتیژی لای ئێمە تۆمار کراوە لە سنووری لق و ناوچەکانمان لە ڕێکخراوی پیاوانی کوردستان 54 حاڵەتی خۆکوشتنی پیاوان تۆمار کراوە، چوار حاڵەتی کوشتنی پیاوان لەلایەن ژنان بە هاوکاری کەسانی تر تۆمار کراوە. ئێمە لە کۆتایی ساڵە جیای ئەکەینەوە. ئەگەر سەیری ئاماری 2017 بکەیت لە ساڵ 2017 614 جۆری سکاڵا توندوتیژی لای ئێمە تۆمار کراوە، 74 حاڵەتی خۆکوشتنی پیاوان هەیە، پێنج حاڵەتی کوشتنی پیاوان لەلایەن ژنان بە هاوکاری کەسانی تر هەیە. ئەگەر ئەم حەفتا و 604 ئەم 614 سکاڵا توندوتیژیە چۆن ورد کراوەتەوە؟ خیانەتی هاوسەری 61 کەیسمان هەبووە، توندوتیژی جەستەیی 13 کەیسمان هەبووە، تەداخولکردنی کەسوکار لە ژیانی هاوسەرگیریە 192 کەیسمان هەبووە، فشاری دەروونی و سێکسی 45 حاڵەتمان هەبووە، دەستبەسەراگرتنی مووچە 11 حاڵەتمان هەبووە، دەستبەسەراگرتنی مناڵ 251 حاڵەتمان هەبووە. ئەمە لە کۆتایی ساڵە، ئەمەی 2018 بڵاوەکەنەوە چەند ڕۆژێکی ماوە، وا چاوەڕێین کە سەرچاوەکانمان و لق و نوێنەرەکانمان بەرپرسی لق و ناوچەکانمان لە هەرێمی کوردستان ئامارەکانمان پەیوەندیمان پێواکەنەوە ماندەنە و لە کۆتایی ساڵا ڕایەگەیەنین. تەبعەن ئەو ئامارانەی کە ساڵانی ڕابردوو ڕاگەیەنراوە و ئەمساڵیش دوای چەند ڕۆژێک ئاماری یەکێتی پیاوان ڕادەگەیەنرێت و لە پشت ئەو ئامارەوە بە دەیان هێندەی ئەو ئامارەی کە گوێبیستی دەبین بە دەیان هێندە و بە چەندان هێندە زیاترە لە واقعی حاڵدا لە کۆمەڵگای ئێمەدا.